سڵاوتان لێبێ هاوڕێیانی بەڕێز ئەمڕۆکە بابەتێکی زۆر بە گرنگ و بابەتێکی زۆر بە بایەخ هەڵدەسەنگێنین کە پەیوەندی بە پیلانەکانی دوایی ئەمریکاوە هەیە و پەیوەندی بە ڕەوشی ئێستای هەرێمی کوردستانەوە هەیە لە هەمان کاتدا پەیوەندی بە ڕەوشی ڕۆژئاوای کوردستانەوە هەیە. لێرەدا چەند هەڵسەنگاندنێک دەکەین کە تاوەکو ئێستا پێم وانە لە میدیادا زۆر دەنگیان دابێتەوە بەڵام تکاتان لێ دەکەم ئەو پەخشەی ئێستا وا دیارە لەسەر ئەنیستاگرام لەسەر تەلەگرام لەسەر یوتوب و لەسەر پەیجی هیوا خۆشنەوە لە فەیسبوکدا ئەنجام دەدرێ ئەوە جاری یەکەمە بتوانم لەو لە چوار شوێندا پەخش بکەم هیوادارم پەخشەکان بەردەوام بن بەڵام لە ئێستاوە تکاتان لێ دەکەم شتی زۆر زۆر نوێ باز دەکەم کە تاوەکو ئێستا لە میدیاکاندا شڕۆڤەی بۆ نەکراوە تەنانەت زانیاریەکانی زانیاری نوێنە تازەنە تکایە تکایە لە ئێستاوە لایک بکەن ئەگەر بە وشەیەک بی شتێک بنووسن و تکایە لەسەر لەسەر ئاکاونتی خۆ خۆتاندا بڵاوی بکەنەوە لە ئێستاوە بۆ ئەوەی زۆرترین خەڵک بیبینێت کاتان لێ ئەەکەم و دیارە ئێستا ژمارەیەکی کەم هاوڕێیان لەسەر خەتن تکایە ئەگەر دەنگم دێ شتێکم بۆ بنووسن سەرەتا دەنگم دێ هاوڕێیان تکایە شتێکم بۆ بنووسن هاوڕێیەک تکایە شتێکم بۆ بنووسی بابەتی زۆر زۆر بە زۆر زۆر نوێ باز دەکەین بابەتی زۆر زۆر گرنگ باز دەکەین کە پەیوەندیان لە نزیکەوە بە ڕۆژئاوای کوردستانەوە هەیە و پەیوەندیان بە کوردستانی عراقەوە هەیە دەنگن عیبی نییە زۆر زۆر سپاس کاک گۆران هاوڕیان سلااوان لێبێ لە لە ئێستاوە تەماشا دەکەین ئەو سەردانەی مەسرور بارزانی بۆ واشنتۆن و کۆبوونەوەی لەگەڵ وەزیری دەرەوە بلینکن لە هەمان کاتدا راپۆرتێکی نوێ هەیە پاشان نیشانتان دەدەم راپۆرتێکی نوێی ئەمریکایە یعنی راپۆرتی دەستگایەکی ئەمنی ئاسایشی سەر بە پنتاگۆنا کە زۆر زۆر گرنگە و لەو راپۆرتەدا جاری یەکەمە پەسنی پەکەکە دەدرێ یعنی پەکەکە وەکو ڕێکخراوێک نیشان دەدرێ کە لە پەنای سوپای ئەمریکادا شەڕی داعشی کردووە یەک دووەمین دووەمینیان پەکەکە هەڕەشە نییە بۆ سەر خۆرئاوا دوو سێیەمینیان تورکیا لە تێکۆشانەکانیدا دژ بە پەکەکە کێشە بۆ ئەمریکا، بۆ خۆرئاوا و بۆ ناتۆ دروست دەکا. ئەمە لە مێژوودا تا ئێستا لە ماوەی ئەو هەموو ساڵەی کە تورکیا ئەندامی ناتۆیە شتی وا قەت ڕووی نەداوە. ئەمەیان یەک. لە هەمان کاتدا لەسەر سەردانەکەی مەسرور بارزانی بۆ واشنتۆن بە تەنانەت بە پێچەوانەی نەوەک بە تەنیا بە پێچەوانەی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان تەنانەت من دەمەوێت لێرەدا هەندێک ئانالیزی پێچەوانەی ڕێکخراوە مەدەنیەکان ویانیش ئەوانەی کە شکایەتیان کردووە ویانیش ئەوانەی چاویان لێ کە ئیتر ویانیش باسییان دەکرد کە مەسرور بارزانانی دەستگیر دەکرێ بە پێچەوانەی ئەمە شتێک باز دەکەم لەوانەیە دڵی هەندێک کەس بێشێ بەڵام لە ئانالیزکردندا لە شڕۆڤەکە کردندا حەز و ئارەزوو و عاتیفە و دڵ شکاندن و شتیوانە دەبێت تۆ ڕاستیەکان باز بکەیت تەماشاکەن لە لەو ماوەیەدا یعنی پێشتریش هەم ئێمە و هەم زۆر خەڵک باسییان کردووە کە استراتیژی ئەمریکا بە تەنیا پەیوە یعنی هەندێک شت ڕوویدان وەکو شەڕی غەزە و تێوەگڵانی ئەمریکا لەو شەڕەدا لە ڕێگای ئەمریکادا تێوەگڵانی تێوەگڵانی جگە لە ئەمریکا ببورن تێوەگڵانی ملیسیاکانی سەر بە ئێران لەو شەڕەدا لە عراق و لە سووریاشدا هێڕشکردنە سەر سەر سوپای ئەمریکا ئەمانە هەندێک کشانەوەی ئەمریکای لە ڕۆژهڵاتی ناوەڕاست ویانیش لە عراق و لە سووریا هەندێک دواخست ویانی هەندێک کۆسپ و کێشەی خستە بەر بەڵام ئەوە شتێکی استراتیژی ئەمە هەر ڕوو ئەدا لە شازدەی مانگی ڕابردوودا یعنی پێ شش ڕۆژ دوو حوتوو بەر لە ئێستا کۆبوونەوەیەکی زۆر زۆر گرنگ کرا لە پنتاگۆن لەگەڵ ئەو ڕێکخراوانەی کە بیر و سیاست و استراتیژی دەئافرێنن لەوێدا ئیتر باس لەوە کرا ئەمریکا ناتوانێت بە قەبارەیەکی زۆر زۆر گەورە لە لە عراق و لە سووریادا بمێنێتەوە بەڵام نابێ ئەمریکا ئەو ئەو هەڵەی لە ئەفغانستان کردی دووبارەی بکاتەوە ئەمەیان یەک لە هەمان کاتدا لە هەمان کاتدا تەماشا دەکەین ئیتر لە عراقدا تەماشا دەکەین سەربازگەی ئەمریکا لە حەریر کە نزیکی سنووری ئێرانە تەماشا دەکەین تقریبان بەتاڵ کراوە چونکە مەترسی لەسرە بەڵام لە هەولێر تەماشا دەکەین تاوەکو ئێستاش لە ژێرناوی کۆنسۆڵگەری ئەمریکادا تەماشا دەکەین بەڕاستی ئەو سەربازگەیە بەردەوام دەبێ دەمینێ چەک و تەقەمەنی گەورەی بۆ دەچێت لە هەمان کاتدا هەر ئەمڕۆکە دیسا 20 ڕێلە چەک و تەقەمەنی لە بۆ ڕۆژ ئاوا چوو مەزلوم عبدی لێدوانێکیدا ئەمریکا لێرە ناکشێتەوە لە هەمان کاتدا هەروەکو باسم کرد ئێستا کە ئەو راپۆرتەتان بۆ دێنمە بۆ دێنمە سەرخەت ئەوە دەیبینن بەڵام با تۆزێک گەورەی بکەم بەڵێ ئەو راپۆرتەی ئەمریکا تەماشای بکەن دەستگای CSIIC چی باس کردووە ئەڵێ ڕێکخراوی پارتی کرێکارانی کوردستان پەکەکە لە شەڕی دژی داعشدا ڕۆلی هەبووە لە هەمان کاتدا لە بە کورتیەکەی ئەڵێ پەکەکە لەسەر خۆر ئاوا هەڕەشە نییە و لە دواییشدا باس لەمە دەکا کە تورکیا لە شەڕەکانیدا لە تێکۆشانەکانیدا دژ بە پەکەکە کێشە بۆ ئەمریکا بۆ خۆرئاوا و بۆ سیاسەتەکانی ئەمریکا و ناتۆ ساز دەکا ئەمە زۆر زۆر گرنگە کە جاری یەکەمە ئەمە ڕوو ئەدا بێگومان لە لە کاتی شەڕەکانی داعشدا لە شنگال و مەخمور لەوانەیە زۆر کەس نەزانێتن بەڵام دیدار و چاوپێکەوتنی ڕاستە و خۆ جاری یەکەم لەوێ لە نێوان گەریلاکانی پەکەکە و سەربازانی سوپای ئەمریکا هاتە ئاراوە. سەربازەکان بە خۆشیان ماتمایی مابوون کە لە ناو ئەواندا کچ هەیە لە لای کچەکاندا سمۆرە و پشیلە و کەروێشک و شتی وا هەیە ئیتر و ئەمانەی کە لەوێ لەگەڵ سوپای ئەمریکا قسە دەکەن و قسەکانیان ئیتر سەرنجی ئەمریکیەکان ڕادەچێشی کچێکی تیرۆریست یان پیان کوڕێکی تیرۆریست ئەم جۆرە قسانە ناکە دیموکراسی مافی ژن یەکسانی ئیتر ئەم جۆرە شتانە و ئەمە سەرنجی سوپای ئەمریکا ڕادەچێشی و ئەمە لە دام و دەستگا بیرۆکراسیەکانی سوپای ئەمریکادا ڕەنگ دەداتەوە هەتاوەکو ئێستا ناتوانین بڵێن ئەمە خزاوەتە ناو وەزارەتی دەرەوەی ئەمریکا و خزاوەتە ناو ناتۆ بەڵام لەناو بیرۆکراسی سوپای ئەمریکادا ئەو تابویانەی کە پێشتر تورکیا سازی کردبوون لە ڕێگای لۆبیەکانی ویانیش ناتۆ سازی کردبوو لە بۆ خاتری دەوڵەتی دەوڵەتی تورکیا تەماشا دەکەین یەک شکاون دوو ئەمە بە تەنیا ئەوە نییە کە تابووەکان شکاون بەڵکو ئەمەیە کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا وەکو باسم کرد ئەو ڕۆناسبەی ئەمریکا ناتوانێت ئەو هەموو هێزەی بهێڵێتەوە و ئەمریکا نایهەوێ لەوێ بەردەوام لەگەڵ ملیسەکانی ئێران و ملیسی ئەملا و ئەولا خەریکی شەڕ و ململانێ بێ لە هەمان کاتدا ئیتر تەماشا دەکەین ئەمریکا ناشتوانێ ناشتوانێ وەکو ئەفغانستان چۆن لە ئەفغانستان کشایەوە لە عراق و لە سووریاشدا وەها بکشێتەوە بە تایبەتی لە سووریادا هەتاوەکو شەڕی غەزە هەبێ هەتاوەکو کاریگەری ئێران هەبێ هەتاوەکو شەڕی ئۆکرانیا یەکلایی نەبێتەوە پەیوەندیەکانی ڕووسیا ویانیش بڵێن ئیتیفاقێکی نوێ لە نێوان رووسیا و ئەمریکا و ناتۆ ساز نەبێ خۆی خۆی لە خۆیدا کشانەوەی سەرباز زۆر زۆر زەحمەتە بەڵام لەوێش کە ئەم شتانە ڕوویاندا شەڕی غەزە کۆتایی پێهات حەماس لە ناوچوو ویانیش بڵێن حەماس وەکو ڕێکخراوێکی سەربازی لە ناوچوو بە تایبەتی و کاریگەری ئێران کەم بوو لەگەڵ رووسیادا جۆرە ئیتیفاقێک لە یەک نزیکبوونەوەیەک کرا. ئیتر لەوێشدا پێم وایە ئەمریکا دەکشێتەوە، بەڵام کە ئەمریکا دەکشێتەوە لە ڕێگای ئەو هێزانێک کە هەیەی هاوپەیمانەکانی سەر عرز لەناو کاوانە دەڵێم هاوپەیمان، هاوپەیمان سیاسیەکەی کە جارێ نەبۆتە هاوپەیمانێکی استراتیژی، لە ڕێگای ئەو بێگومان هەوڵ ئەدا ویانیش لە پیلانی ئەواندا شتێک هەیە کە هاوسەنگێک دروست بکەن لە سووریادا. یعنی ئەمریکا لە ئێستاوە پێتان بڵێم هیچ نەخشەیەکی نییە بۆ پارچەکردنی ڕۆژهەڵاتی ناوەڕاست، نە سووریا و نە لە عراق، و لایەنگری ئەوەیە هێزەکانی سووریای دیموکراتی ئاوێتەی ناو سووریا ببن، هێزەکانی سووریا ببن، بەڵام جۆرە ئۆتۆنۆمیەکیان هەبێ کە بە تەواوەتی لە ناو سوپای سووریا نەتوێنەوە، بۆ ئەوەی بتوانێ لە ئایندەدا باڵانسی هێز دروست بکە لە بەرامبەر لایەنگرانی ئێران و لایەنگرانی رووسیا. لە هەمان کاتدا لە عراقیشدا من چەندجار باسم کردووە لە ساڵی 2003 بەدواوە سیاسەتی ئەمریکا لە بۆ کورد ئەوەیە کە کورد هەبوونێکی جددی و بەهێزی هەبێ لە بەغدادا و لە ڕێگای کورد و سوننەدا بتوانێتن باڵانسێک دروست بکە لەگەڵ لایەنگرانی ئێران. لە هەمان کاتدا بۆ ئەوەی ئەمە ڕوو بدات دەبێت کورد و سوننە شەفاف بن، دیموکرات بن، لەسەر نرخەکانی خۆرئاوا وەکو دیموکراسی و لیبرالیزم و مافی مرۆڤ و شەفافیەت و دام و دەزگا دام و دەزگای بەهێزیان هەبێ و دام و دەزگاکانیان پتەو بن هەم لە بەغدا و هەم لە کوردستان لەسەر ئەو بنەمایە. بەڵام ئەمریکا لەمەدا سەرکەوتوو نەبوو. سونیەکان لە سەرەتادا چوونە سەر خەتی ئەلقاعیدە و خەتی داعش و دوایی و تەسفیە کران، خاڵی لاوازیان زۆر هەبوو، گەندەڵیەکە هەر لێ گەڕێ، ئەوەی کوردستانیش هەر لێ گەڕێ، دەرگای پەرلەمانی کلیلدا، سەرۆکی پەرلەمانی فڕێدا دەرەوە، چی پێ دەڵێن، تەمەنی پەرلەمانی درێژ کردەوە، تەمەنی خۆی درێژ کردەوە، ئیتر هەتاوەکو ئێستا ئەوە 30 ساڵە بە تەنیا بە تەنیا سەرۆک لە نێوان مام و برازا و کوڕدایە، لەمەدا هاتوچۆیەک دەکا و گۆڕانکاریەک لە ئارادانە. ئێستاکە بمانەوێ و نەمانەوێ ئەمریکا ئەگەر بیهەوێ لە بەغدا جارێکی تر سیاسەت بکاتەوە دوای کشانەوەی بتوانێت لە ڕێگە بتوانێتن کە هاوسەنگێک دروستکا، دیسا هەر لە ڕێگای کوردەکان دەبێ. یعنی ئێمە بۆچوونمان لەسەر لەسەر حیزبێکی کوردی، چ یەکێتی دەبێت چ پارتی دەبێت چ ئەوانەی دیکە بێت، چییە یان چی نییە، ئێمە ماهیەتی ئەوان دەزانین و بۆچوونی من بە تایبەتی دەزانن لەسەر کوردایەتی و لەسەر مێژووی ئەوان، لەسەر باکراوندی ئەوان، بەڵام سیاست و بەرژەوەندی و استراتیژی شتێکی دیکەیە. ینی بەڕاستی ئەوانەی کە چاویان لەوەیە مەسعود بارزانی ویانیش نێچیروان بارزانی ویانیش مەسرور بارزانی ویانیش بافێل تاڵەبانی و هەر کەسێک ئیتر ئەمریکا بێت و لای بدا و شتیوە شتیوە ڕوونادا. ئەمە هەمان ئەو تەڵقینەیە کە چەند ساڵە کۆمەلگای ئێمەی پێ تەڵقین دەکرێت. ئەو ڕۆکە لەگەڵ خزمێک قسەم کرد، گوتی دەزانی ژمارەیەکی زۆر مەلا لە ناوچەکانی هەولێر و بادینان دوور خراونەتەوە. گوتم بۆ دوور خراونەتەوە؟ گوتی لەبەرەوەی ناڕازینە، خەڵک برسیە، مامۆستا گوارەی گوێی کچەکەی دەرهێناوە و دەیفرۆشێ بۆ ئەوەی نانی جێژنانە پەیدا بکە، نانی ڕەمەزان پەیدا بکە. ئەتۆ ئاگات لێ لەمە؟ گوتم ئاگام لێ، بەڵام مەلا چی دەوێ؟ گوتی مەلا دژی ئەوێ قسە دەکا، قسەیان پێ دەڵێ لای دەبن. بەڵام پێم گوت، گوتم باشە ئەو مەلایە زۆر داوای لێبوردنەکەم، لە ناو کووردا قسەیەک هەیە ئاڵێ ئەو پیساییەی کە تۆ کردوتە هەر بەخۆت پێی لێ ئەنێیەوە. گوتم باشە مەلا چەند ساڵە کۆمەلگای کوردی بە چ تەڵقین دەدا؟ بەوە تەڵقین دەدا کە دنیا فشەیە، هەموو شتێک خودایە، خودا بڕیار دەدا، خودا بیهەوێ برسیت دەکا، خودا بیهەوێ تێرت دەکا، خودا بیهەوێ دەتکوژێ، خودا بیهەوێ زیندوو دەکاتەوە، خودا بیهەوێ دەتباتە بەهەشت ناو سێو و پرتەقاڵ و مۆز و حۆری و ڕووباری هەنجوون و خودا پێ حەزی لێبێ دەتباتە جەهەنەم. ئێ گوتم ئەوە هەمان شتە لەناو ئەو حیزبانەی کە پێیان وایە دیموکراتن یان نەتەوەیینە یان چەپن، ئەوانیش هەمان ئەو بیرۆکەیە، هەمان ئەوە، هەمان ئەو خودایە لە لای ئەوانیش هەیە. گوتی چۆن؟ گوتم ئەو خودایە ئەوەیە کە ئەوان بە خۆیان ناتوانن کۆمەلگا بگۆڕن، ناتوانن ڕاپەڕین بکەن، ناتوانن ڕێکخراو دروست بکەن، ناتوانن فکر و ستراتیژی بەرهەم بێنن، ناتوانن ئۆپۆزیسیۆن بن، لە ژێر ناوی شۆڕشدا چاویان لەوەیە خودای سەر زەوی ئەمریکا بێتن کاک مەسرور بارزانیان لە بۆ بگرێ و دەست و قۆڵی گرێ بدا و بیخاتە زیندان. بەڵام شتی وا چۆن دەبێ؟ یعنی ئینسان هەندێک واقعبین بێ. ئەو پارەیە کە لەبەر دەستی ئەواندایە لە بۆ ئەوە بەسە کە کۆبوونەوەیەکی پێ بکاتن لەگەڵ بلینکن دابنیشێ و ئیتر دەمی هەمویان دەمی هەمووتان ببەستێ. بەڕاستی لە هەمان کاتدا ئەمە بە تەنیا پەیوەندی بەوەشەوە نیە لایەنە سیاسەکەیە، هەروەکو باسم کرد، یعنی ئەمریکا سیاستێکی وای هەیە، بەدەستێک تۆقەت لەگەڵ دەکا، بەدەستێکی چەکوچێکی بەرز کردوێتەوە ئەڵێ لەسرت دەدەم، دەستی خۆت شل نەکەی لەسرت دەدەم. تەماشاکەن هەر پێش دیدارەکە لە دادگاکانی ئەمریکادا سکاڵا جولێندرا و کاتێک سکاڵاکە جولێندرا ئیتر دوای ئەوە تەماشامان کرد مەسرور بارزانی سەردانی ئەمریکای کرد و دوای ئەوە هەموو کەس حەپەسان کاتێک مەسرور بارزانی لەلایەک شکایەتی لەسرە و لە شکایەتەکاندا کوشتن و قەتل و ڕفاندن و دزی و حتا تیرۆرکردنی ئەندامانی CIA و مەسەلەی شنگال و هاوکاریکردنی داعش و ئەم شتانە باز دەکرێت، جگە لە مەسەلەی شێروان شێروانی و زیندانیانی بادینان و مافی مرۆڤ و ئەم جۆرە شتانە هەمووی باز دەکرێن و گەندەڵی و سپیکردنەوەی پارە لەگەڵ ئێران باز دەکرێت. لەو کاتەدا بلینکین لەسەر مێزەکە لەگەڵ مەسرور بارزانی دادەنیشێ. زۆر کەسی حەپەسان، منیش حەپەسان. بەڵام لە دواییدا کە تەماشامە کرد لێدوانەکانی کوردستان 24 و ڕوودا و پارتی دیموکراتی کوردستان تەماشا کرد، بە تەنیا باس لە هاوکاری ویانیش گرنگی هێزی پێشمەرگە و حکوومەتتی هەرێمی کوردستان لە بۆ ئەمریکا باز دەکە. ئەمە هەیە، بەڵام لە لێدوانەکەی قسەکەری وەزارەتی دەرەوەی ئەمریکادا کە من لە بەرنمەیە پێش ئێستا باسم کرد کە بە کورمانجی بە بادینیە، لەوێدا ڕسمەکەشم هێنا سەر شاشە، تکایە تەماشای بکەن. لەوێدا باسم کرد کە ئەوە لەسەر کەناڵی یوتوب هەیە، بێگومان لەسەر ئەنیستاگرام و فەیسبوک و تەلەگرامدا نییە. ئەوانەی دیان هەوێت، چونکە کەناڵەکانی سەرەکی من کەناڵی یوتوبە، ئەوانەی دیان هەیە بەردەوام گوێ لە بەرنمەکانی من بگرن یەک ڕێگایان هەیە، ئەویش کەناڵی یوتوب subscribe بکەن، چونکە من بەڕاستی ئەو توانایان نییە هەموو جاری لەسەر هەموو کەناڵەکاندا live بکەم. لەوێدا ئیتر لە لێدوانەکەی بلینکیندا باس لە چی دەکرێت؟ شەفافیەتی ئابووری، شەفافیەتی ئابووری و ڕێکخستنی ئابووری. ئەوە مانای چییە؟ ئەی کاک مەسرور، خەڵکەکە خەڵکەکەت جگەلەوەی خەڵکەکەت برسیە، ئەو ئابووری لە دەستی ئێوەدایە، ئەو ئابووری ئێوە، ئەو سیاستە ئابووری ئێوە ئێمە قبوڵمان نییە و ئەوە ئەمە مەترسیە بۆ سەر ئێمە. ئێمە بە هیچ شێوەیەک ئەم جۆرە شتە قبوڵ ناکەین، تکایە دەبێ چارەیەک بدۆزنەوە. پاشان باس لە ئەنتیگراسیۆن دەکا لەگەڵ بەغدا، یەکێتی نێوان کورد و بەغدا دەکا. یعنی پێی دەڵێ واز لەو خەون و خەیاڵانە بینن لە سەرناوی وڵاتێک بە وەکالەت لە بۆ وڵاتێک ویانیش لە پێناوی هەندێک دەستکەوتی حیزبی و ماڵباتی شەڕی بەغدا مەکەن. ئێوە دەبێت لە ناو بەغدادا بەهێز بن. بۆ ئەوەی لە ناو بەغدادا بەهێز بن دەبێت لە کوردستاندا دام و دەزگای شەرعیتان هەبێ، پەرلەمانتان هەبێ، هەڵبژاردنتان هەبێ و ئەو هەڵبژاردنە دەبێت شەفاف بێ. لە هەمان کاتدا باس لە هێزی سەربازی پتە و پرۆفیسیۆناڵ دەکا، یعنی واز لەو ملیسانە بێنن، ملیسەکانی 87 و 88 و کاک فلان و کاک فلان و ئەمانە بێنن. دەبێ لەسەر بنەمایەکی پسپۆریدا هێزی سەربازی ڕێک بخەن بۆ ئەوەی ئەگەر ئێمە کشاینەوە ئێران دەبی ویانیش تورکیا دەبی ویانیش هێزێکی کە دەبێت نەتوانی ئەو بۆشایە پڕ بکاتەوە. ئەمە لە لێدوانەکەیدا لە لێدوانی بلینکیندا هەیە. نازانم پارتی دیموکراتی کوردستان بە هیچ شێوەیەک خۆی لەم قەرەی ئەم بابەتانە نەدا، بەڵام نازانم چاپەمەنیەکانی دیکە بەڕاستی ئەمەیان تەرجمەی کوردی کردەوە یان نا، ئەمەشم تاوەکو ئێستا بەخۆم نەمبینیوە. بەڵام ئەمانە پەیان پەیامی دیبلۆماسی زۆر زۆر ئاشکران یعنی لە بۆ مەسرور بارزانی. بەڵام لە هەمان کاتدا نێچیروان بارزانی لە کۆبوونەوەی ئاسایشی نێودەوڵەتیدا تەماشامان کرد، ئەوەی سەرنجی منی ڕاکێشا کۆبوونەوەکانی نێچیروان بارزانی، دیدارەکانی زیاتر لەسەر لەگەڵ وەزارە وەزارەتە بەرگریەکان بوون، ئی ئەڵمانیا و ئی ئەمریکا و حتا بەحرێن و ئیمارات و سعودیا و مسڕ و ئەمانە، ئەمانەش سەرنجی ئێمە ڕادەکێشێ. هاوڕێیان تەماشا بکەن ئێستاکە ئێستاکە مسڕ و ئۆردن و ئیمارات و سعودیا و ئەوانە ئیسرائیل بەخێو دەکەن. هەتا وەکو ئێستاش کەلوپەلی ئیسرائیل، ئیتر ئەو کەلوپەلانەی کە لە بۆ ئیسرائیل دەبێ بچێ لە ترسی حوسیەکان بۆ ئەوەی لە بابل مەندەل نەبن ئامانج، بە ناوی ئیماڕاتەوە دێ، بە کەشتیەکانی ئیمارات و سعودیە و ئەوانەوە دێ، ئیتر لە ئیمارات دایدەبەزێن، پاشان لە ڕێگای وشکاییدا تەماشا دەکەین ئیتر دەچێتە ئۆردن و لە ئۆردنیشەوە ئیتر دەگەنە دەگەنە ئیسرائیل. یعنی دەربارەی مەسەلەی غەزە و فەڵەستین عەرەب و ئیسرائیل و ئەمریکا ڕێککەوتونە. بەڕاستی ئەوەی هەندێک ناکۆکی لەسەر هەیە، نەتەنیاهۆ دێ ئەڵێ ئەو 2 ملیۆن کەسە، ملیۆن و نیو کەسە کە لە سنووری دەرگای دەروازەی ڕەفا ئیتر عاسێ بوونە لە باشووری غەزەدا، ئەمانە ببە لای خۆت تاوەکو منیش بە مەترسیدارترین چەک حەماس بۆردومان بکەم، لە ناوی ببەم بە تەواوەتی، دوای ئەوە ئێمە چارەسەریەک دەکەین. سیسی ئەمەی ناوێ و مەسلەی سیسی زیاتر پەیوەندی بە ئیخوان المسلمین هەیە، چونکە سیسی دەزانێ ئەوان دەردێکیان کێشاوە لە دەست ئیخوان المسلمین. ئیخوان المسلمین خەریک بوو لە بەهاری عەرەبیدا ئیتر ئەو خۆپیشاندانانە بگەینێتە ئۆردن و ئیمارات و سعودیە. هەر لە بۆ هەندێ ناکۆکی کەوتە نێوان ئیخوان موسلمین و ئەمانە، هەر لە بۆ هەندێ ئەمانە هەڵسان سیسیان عیار کرد. سیسی بە خۆشی خۆی یەک لەو کەسانەیە کە لە مەدرسەی ئیخوانی خوێندووە. مورسی سەرۆکی ئەو کاتی ئیخوان موسلمین، لە سەرۆکی هەڵبژێردراوی ئیخوان موسلمین لە میسر، خۆی سیسی تەعین کردووە وەکو سەرفەرمانداری گشتی، لەبەرەوەی تاقە کەسێک بوو لە ناو سوپای تورکیا کە نزیکی ئیسلامیەکان بوو، نزیکی ئیخوانیەکان. بەڵام لە ژێرەوە ئیتر ئیمارات خۆی پێگەیاند و ئیتر گوتیان دەبێ ئێمە ئیخوان موسلمین لەناو بین، ئەگەر نا تورکیا و قەتەر لە ڕێگەی ئیخوان موسلمین دەیان هەوێ هەموو دوورگەی عەربی داگیر بکەن. و ئەمە خەونی دەوڵەتی عوسمانی نوێ بوو لە ناو وەزارەتی دەرەوەی ئەمریکا، لۆبیەکانی ئیمارات کە دوای ئیسرائیل بەڕای من لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەهێزترین لۆبیە، ئەمانە ئەم کاریان کرد. لە بۆ هەندێک سیسی ناتوانێت ئەمە قبول بکا و بە تەنیا پەیوەندی بۆوەیە، ئەگەر لە هاوکاریەکی زۆر زۆر باش لە نێوان عەرەب و ئیسرائیل هەیە و کێشەکە بڕاوەتەوە، حەماس دۆڕاندویەتی، لە ڕێگەی حەماسدا، لە سایەی حەماسدا کێشەی ڕەوای فەڵەستین بە تەواوەتی دۆڕاوە. ئیتر دوای ئەمە لەسەر ئەوە دەمینێتەوە فەڵەستینیەکان دەرس وەردەگرن، بە عاقڵ دەبن یان بە عاقڵ نابن، ڕزگاریان دەبێ لە ناسیۆنالیزمی عڕوبە و لە ئیسلامیزمی ئیخوان المسلمین یان نا، و ڕزگاریان دەبێت لە گەندەڵی یان نا، سیکولارە فەڵەستینیەکان هەڵبژاردن دەکەن، کەسانی گەنج دێنەوە سەر دەسەڵات یان نا. ئەمە دەرسێکە لە بۆ پارتی دیموکراتی کوردستانیش. یعنی پارتی دیموکراتی کوردستان تەماشام کرد لەو دوو سێ ڕۆژە حەمکویان هێناوەتە سەر تەلەڤیزیۆنەکانیان، سەر سۆسیال میدیەکانیان، گاڵتە بە شانیار ئەنوەر دەکا، ئەڵێ ئایا مەسعود بارزانیتان دەستگیر کرد؟ بەڵام کاک حەمکۆ، کاک حەمکۆ تەماشاکە، ئەمە بە تەنیا کۆنژێکتورە، شتێکی ڕۆژانەییە، پێداویستیەکە. باوەڕ بکەن ئەگەر بێت و شەفافیەت نەبێ، ئالوگۆڕی دەسەڵات نەبێ، ئەگەر بێت و بەڕاستی ئەم سیاسەتە مڵهوڕیەی کوردایەتی و دیوەخان و ئاغایەتی و گەندەڵی بمێنێ، بەڕاستی تەمەنی ئێوە ئیتر درێژ نابێ. دەبێ ئەمەش بزانن. ڕاستە وەکو وتم ئەو خێڵ پلاویەی ئەوانەی ناویان لە خۆناوە ڕێکخراوی مەدەنی خێڵ پلاویەکی ناسیاسیە ئەمڕۆ ناسبەی پارتی دەڕوخێ ئەم عراق لی دەدا دەیڕوخێنی عراق دێتەوە نازانم چی دەکە ئەمانە نا ئەمانە ڕاست نین یەک ئەمانە عیارکردنی پارتی و یەکێتیە عیارکردنیتیان بۆ ئەوەی بیانگەڕینەوە ناو قاوغی خۆیان بەڵام لە هەمان کاتدا هەبوونی هێزی سەربازی زۆر زۆر گرنگە هێ یعنی وڵاتانی خۆرئاوا لەلایەک هەندێک جار ڕێگا دەدەن هێزی سەربازیت هەبێ بەڵام دەشبینن کە لە ئایندەدا ئەو هێزە سەربازیە ئەکرێ مەترسی ببێ لە خەت لابدا لە ناو دەوڵەتدا دەوڵەت دروست بکا گەندەڵی دروست بکا وەکو گەندەڵیەکانی پێشمەرگە گەندەڵیەکانی حەشدی شەعبی گەندەڵیەکانی یەکێتی و پارتی گەندەڵیەکانی حیزبوڵڵا لە لوبناان ئیتر گەندەڵیەکانی حەماس تەماشاکەن کوڕەکانی سەرۆکی حەماس لە قەتەر چۆن دەژین خەڵکی فەڵستینی چۆن لە برسان مردووە هەموو ڕۆژێ چوار پێنج منداڵ ئێستا ئێستا مردنی منداڵ دەستی پێکرد لە برسان لەوە گەڕێک کە فڕۆکە لێیان ئەدا مردنی منداڵ لە برسان دەستی پێکرد یعنی کارەساتێکی زۆر زۆر گەورە لە ئارادایە ئەمان ئەمە دەزانن بۆ بۆیە هەندێک جار ئەگەر ئەو ڕێکخراوانەی وەکو حتا یەپەگەش حتا هێزەکانی سوریای دیموکراتی و پێشمەرگەش لە بەرژەوەندیان دابێ بۆ ڕاگرتنی باڵانسەکە لە ڕەوشێکی وەک ئەمڕۆدا کە ئەمریکا نایهەوێ هێزی خۆی بە کوشتن بدا و خەریکی ملیسیەکانی ئێران بێت چونکە ئەوە لە بەرژەوەندی ڕووسیا و چیندایە ئەم هێزانەی تۆ بەکاردێنی بەڵام ئەگەر دەتهەوێ ئەگەر دەتانهەوێت تەمەنتان درێژ بێ بەڕاستی دەبێ گۆڕانکاری بکرێ بۆیە من چاوەڕێ دەکەم ئەو گۆڕانکاریانە بە شێوەی تەدریجی بکرێن بەڵام وەکو وتم کۆمەلگای کوردی تەڵقین دراوە کۆمەلگای کوردی توانای ڕیفۆرمکردنی نەماوە ئەڵێن ڕیفۆرم فشەیە ڕیفۆرم درێە ڕیفۆرم نابێ باسی ڕیفۆرم بکەی ئەگەر ئەتۆ ڕیفۆرم بکەی لە شۆڕشگێری دەکەوی لە ڕادیکالیزم دەکەوی ئەتو لە دەهەی وەکو بزوتنەوەی گۆڕان و نازانم کێو کێو علی حەمە ساڵح و ئەوانە لە ڕێگەی پەرلەمان و ڕیفۆرم خەڵک فریو بدەیت ئەمە ڕاستە بەڵام ئایا ڕێگا چییە شۆڕش دەمینێتەوە کۆمەڵگای کوردی شۆڕشی پێ دەکرێت نەخێر کۆمەڵگای کوردی وەکو وتم وەکو باسم کرد لە سەرەتادا مەلایەکان تەڵقینیان داوە کە خودا لە ئاخیرەتدا لە ئاخیردا لە کۆتاییدا بڕیار دەدا چێ سەرکەوتووە چێ سەرکەوتنیە چێ دەچێتە بەش چێ دەچێتە جەهەنەم کۆم کۆمەڵگای ئێمەش حەتا ئەوەی کە ئاینداریش نییە دینداریش نییە و ڕۆشنبیریشە و چەپە و ڕاستە و مەپە ئەمانەش بە هەمان شێوە لەسەر زەوی باوەڕیان بە خودایەک هەیە ئەڵێن بە ئەمریکا بێ بۆمان بگۆڕ بۆمان بگۆڕێ بەڵام ئەمریکا بۆت ناگۆڕێ ئەمریکا شکایەتەکەت لێوەردەگرێ و ئەم شکایەتە دەکاتە چەکوشێک کارتێک لە بەرامبەر ماڵی بارزانی ماڵی تاالبانی نازانم فلان و بێوان بەکاری دێنێ عیاریان دەکا ئەوەی دەمینێتەوە دەبێ لە کوردستان ڕێکخراوی مەدەنی سیاسی عقلمەند دروست ببێ نەک ئەوەی لەسەر جادە جوێن بدە و لەسەر ئیتر هەڕەشە بکە و ئەمانش ئەمانش بکە ڕێکخراوی مەدەنی لە ئەمڕۆ لە ئەوروپاش ئەمە دەکەن بەڵام بە تەنیا نابێتە ئەوەی کە ئەتۆ هەموو کارەکەت ئەوە بێ بە تەنیا تەلەفۆن بکەیت لە بۆ بەرپرسیاران شەڕە چەقیان لەگەڵ بکەیت ویانیش هەر بەرپرسیارێک هاتە ئەوروپا ئیتر پێڵاوی تێبگری و قسەی تێ قسەی پێ بڵێ و جوێنی پێ بدەیت لە هەمان کاتدا دەرگایەک دەهێڵنەوە مؤسسات لە ناو مؤسساتەکاندا کارێک دەکەن و لە ناو کۆمەڵگادا کارێک دەکەن کە ئەنجامێک وەربگرێ و لە کۆتاییدا کارتی گوشاری خۆیان دروست دەکەن و بە تایبەتی ئەمە لە بۆ کوردستان زۆر زۆر پێویستە درێژەی ناکەشمێ و ئەمانەی لە دواییدا هاتنە سەرخەت تکایە لە سەرەتاوە تەماشای بکەن و داواتان لێ دەکەم من ئەمجارە بە دەرفەت لە ڕێگای ستریمێکی هاوڕێیەک توانیم لەسەر ئەو هەموو کەناڵانە پەخشی ڕاستەوخۆ بکەم بەڵام من بە تەنیا دەتوانم بە گشتی لەسەر کەناڵی یوتوب پەخشی ڕاستەوخۆ بکەم بۆیە تکاتان لێ دەکەم کەناڵی یوتوب subscribe بکەن لوە لە ئایندەدا ئەو کەناڵانە ئەو کەناڵانەی دیکە دەورێکی وایە نامینێ هەموو شتێک دەبێتە یوتوب ئیتر عقلی شۆڕشی عقلی دەستکرد لە ڕێگادایە لە شۆڕشی عقلی دەستکردا. دام و دەزگای سۆسیال مێدیای پتەوتر پێویستیان پێ بە بنەما وەردەگیرێن یەک لەوانەش یوتوبە بۆ ئەوە لەسەر گوگل تەماشا بکەن کە چۆن ئەتوانی ئاکاونتێکی یوتوب بکەیەوە چۆن ئاکاونتی فێسبوکت هەیە ئاکاونتی یوتیوبیش بکەیەوە و لە ڕێگای ئەوە دەبێ جیمایلت هەبێ و لە ڕێگای ئەوە ئەتوانی ئەو کەناڵانەی کە پێت خۆشە subscribe بکەی بۆ ئەوەی هەر لایفێکت هەر لایفێک ساز کرا ئیتر یوتوب ویانیش جیمەیل ئاگدارت بکاتەوە کە لایفێکی نوێ دەکرێ دووبارەی دەکەمەوە لە کوردستاندا چ لە ڕۆژئاوا چ لە کوردستانی عراقدا گۆڕانکاری گەورە ڕوودەدەن و ئەم گۆڕانکاریانە پاڕالێلن یعنی بە هەڵم لێ تێمەگەن ناڵێم ئەمریکا پشتگیری بنەماڵەی بارزانی دەکات لە دژی بڕیارەکانی دوایی دادگای عراق نەخێر ئەو بڕیارانەی دادگا ئەو بڕیارانەی دادگای پاریسیش لە ناودا هەمویان ئەمانە بە پارە لێل دەکرێن واز لەو بێ عەقڵیەش بێنن کە دادگا لە ژێر دەستی شیعەی عەرەبدایە نەخێر ئەمە هەمووی هەمووی ئەمریکاش لێی ئاگادارە و هەموو دادگایەکیش لە دنیادا سیاسیە بڕۆ دادگا بڵێ من دەمەوێت لە هاوسەرەکەم جیا بمەوە ئەمڕۆ بڵێ ئەوەی شێورمەندی ویانی سکرتێری حاکم پێت دەڵێ یەکەمی قسە چییە؟ ئەڵێ کاکە بۆ جیا دەبیەوە من دەرفەت پێدەم دو سێ مانگ بڕۆ لەگەڵ هاوسەرەکەت قسە بکە کە ئەگەر کێشەیەکتان هەیە کێشەکانتان چارەسەر بکەن ئینجا ئەگەر هەر نەبوو زانیتان کێشە دروست دەبێ وەرنەوە ئایا ئەمە سیاست نییە دەبێ حاکم یەکسەر ئەوەکەت لێوەر بگرێ بۆی جیا بیەوانە بۆیە لە شتێکی بەسیتەوە دەستم پێکرد هەموو دادگایەک سیاسیە بەڵام دادگای سیاسی واتای ئەوە نییە کە ئەو دادگایە پارتیزانە لە بۆ بەرژەوەندی حیزبێک لە دژی حیزبێکی دیکە بڕیاردا نەخێر دادگا لە بۆ بەرژەوەندی گشتی دەوڵەت بڕیار دەدا لە بۆ بەرژەوەندی گشتی دەستوری بنچینەی بڕیار دەدا کە بە دەستی نەوشیروان مستەفا، مەسعود بارزانی و جەلال تاڵەبانیدا نووسراوەتەوە، ئەوان ئەو کاتە دەیانگوت ئەوەی دەنگ بەو دەستوورە نەدا خائین ئۆغڵو خائینە. ئیتر دەبێ مەسەلەکان بەو شێوەیە تەماشا بکرێن. زۆر زۆر سوپاستان ئەکەم کە تاوەکو ئێستا لەگەڵمان دابوون، تکاتان لێ دەکەم ڤیدیۆکانمان بڵاو بکەنەوە لایک بکەن ئەگەر بە سڵاوێکیش بی کۆمنتێک بنووسن بۆ ئەوەی زیاتر خەڵک بیبینێت چونکە ئەم جۆرە شڕۆڤانە بەڕاستی کە قوتوە ڕەشەکە black box تێدەپەڕێنن لە زۆر کەناڵ و لە زۆر میدیادا نایەن بینن بەداخەوە ڕێز و سلااوم زۆر زۆر سپاستانەکەم تکە تاوەکو ئێستا لەگەڵمدا بوون هاوڕێتان هیوا خۆشناو هەر بژین ئێوارەیەکی خۆش.